ولا سخاب في الأسواق. یەعنی هەر لە تەوراتدا وەصفی نۆیەمی پێغەمبەر چی عەلەیهی سڵاو سەلام؟ یعنی نایکاتە هات و هاوار لە بازاڕ، تەماتە کیلۆی بەوەندەیە، تەماتە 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 چێ کاک؟ ئەی کورە برای من دە عەرەبانەکەت دانێ و تەماتەکەی لەسەر دانێ و تەوەکولت لەسەر خوا بێ. ئەمە چیە دروستت کردووە؟ ئەم هات و هاوارە چیە دروستی دەکەی؟ بەڕاستی ئیزعاجیە، یعنی خەڵک ئیزعاج دەبێ. یعنی هەندێ شوێن هەیە پێیدا بڕۆی هەر کا مێشکت کاس دەبێ، ئەو هاوار دەکا ئەوی تر هاوار دەکا، ئەو هات و دەزانن دەبێ خەڵک بفڕێنن وەرە کاکە لە من بکڕە. کورە برام قەناعەتت بە ڕزقی خوا بێ، شتەکەت بە جوانی بە پاکی بە ئەمینی بە ڕاستگۆیی تۆ دوکاندارێتی بکە، شت بفرۆشە، بزانە چۆن خوا ڕزقت دەدا. خۆ بۆ نییە تۆ بشیڕێنی و هاوار کەی. هەیە قەناعەت ناکا بە قورگی خۆی هاوار کا، یەک موکەبیرەی گەورەی داناوە، تێگەیشتی؟ ئەنجا وەرە بەو موکەبیرەیە بەو کۆڵاندا سورەتە و هات و هاوارە. پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سەلام وەلا سەخاب فی الأسواق، نەدەچوو لە بازاڕ و لە کەسابەت و تیجارەتدا هاوار کات، ئەوەی نەدەکرد.